لە لایەکی ترەوە لە قورئانی پیرۆزا ئەفەرمێ ان جاءکم فاسق بنبأ فتبینوا، ئایەتێکی پیرۆزی تر ئەگەر کەسێکی فاسق هەواڵێکی بۆ هێنان ڕۆشنی کەنەوە ئیمانداران، پەلە مەکەن لە بڕیاردانە. ئەو بوو لە زمانی خۆشەویستە صلی الله علیه و آله وسلم وەلیدی کوڕی عوقبە کە لە دوای فەتحی مەککە ئیمانی هێنا، هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم. لەبەرەوەی کەسێکی گەورە و خۆشەویست صلی الله علیه وسلم کە سەیری هاوەڵانی ئەکرد، هێز و توانای ناو هاوەڵەکانی ئەخوێندەوە و باشترین کاری پێ ئەدەن. بۆیە عەمری کوڕی عاص 7 ڕۆژ مسلمان بوو، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کردیە سەرکردەی جەیشێک. وەلیدیش بە هەمان چەشن خۆشەویست ناردی، فەرمووی بڕۆ بۆ لای بەنی المصطلق. بەنی المصطلق قەومێک بوون کێشەیان هەبوو لەگەڵ وەلیدا، وەلید کەسێکی لێ کوشت بوون. فەرمووی بچۆ بۆ ئەوێ زەکاتەکان کۆکەرەوە بهێنەرەوە. طبعا وەلیدیش کە ڕۆژ ئەمە هەر لە دڵیا مابوو، ئەترسا لەوەی کە خۆشەویستیش ئەویست ئەم بینیان کە ئاوا تێکچوە نەمێنێ، ئیسلام هەموو شتێک ئەسڕێتەوە. وەلید لەگەڵ دوو هاوەڵی ترا چوون، قەومی بەنی المصطلق هەموویان خۆیان ئامادە کردبوو، تیرەکانیان بەرز کردووە، بەسەر ئەسپەکانەوە وەستا بوون، چاوەڕێوان ئەکرد نوێنەری پێغەمبەر بێ صلی الله علیه وسلم و زەکاتەکەی تەسلیم بکەن. وەلیدیش کە لە دوورەوە ڕۆشت و ئەم حاڵەی بینی، سەیری کرد ئەمانە هەموو تیرەکانیان بەرز کردەوە، ڕمەکانیان بەرز کردەوە. طبعا لە جەنگی عەرەبە و لە کاتی ئیستیقبالە لە هەردوو کاتەکانە ڕمەکان بەرزە بوونەوە. ئەم وا تێگەیشت کە ئەمانە ڕمیان بەرز کەوتەوە بۆ جەنگ. بە پەلە هاتەوە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم، یا رسول الله واللهی ڕمەکانیان بەرز کردبوو بۆ شەڕ، هەر باش بوو نەچوو. تازە ئەوانە مانعی زەکاتن، زەکات نادەن. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بڕیاری لەسەر نەدان، فەرمووی ئەی خالد بچۆ سەیر کە، گوێیان لێ بگرە، ئەگەر گوێت لە بانگ بوو علامەتێکی دینی شەعیرەیەکی ئیسلامی تیا بینین، زۆر لەسەر خۆ بە نەچی پەلاماریان بدەیت، بزانە چۆنە بێ. ئەفەرمێ کاتێک کە وردە وردە خالد ڕۆژ لە دوورەوە لە شوێنەکەەوە گوێ لێ بۆ هەنە بانگ ئەدەن، وردە وردە بەرەو مەدینە ژیان. خەبەری ناردەوە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم، یا رسول الله والله خۆیان بەرەو مەدینەیەن بەڵام بانگ ئەدەن، لە ڕێیا بینیم نوێژیان نەکرد. فەرمووی لێیان گەڕێ با بێنە پێشەوە. کە هاتنە پێشەوە هەموو زەکاتەکانیان هێنا، وتیان یا رسول الله صلی الله علیه وسلم ئێمە 3 ڕۆژە چاوەڕێی تۆ ئەکەین، نوێنەرەکەی تۆ نەهات زەکاتەکان بەرێ. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەم ئوناتە، ئەم هێمنیە، ئەم لەسەرخۆیە وەهای لێ کرد أن تصيبوا قوما بجهالة، پەلاماری قەومە بدەن دوایش پەشیمان بن لەوەی کە کردوتان.